بینەر و بیسەرە ئازیزەکانم لە هەر شوێنەکن سڵاوی ئێمەتان لێبێ و ئەم کاتەتان باش، هیوادارم ئەمڕۆ ڕۆژێکی خۆشتان بەڕێ کردبێ. ئێوارەی سلێمانی ئامادەیە بۆ ئەمڕۆ میوانداری زۆر بەڕێز مامۆستا شاخەوان عەبدوڵامان کردووە کە بەڕێزیان فیلمسازن، ئەمڕۆ لای ئێمە میوانە. قسە و باسەکەین لەسەر ڕەنگدانەوەی چیرۆکوە مێژووییەکان لە ناو کارە هونەریەکانە. وەک دەزانن کە مامۆستا شاخەوان یەکێکە لەو فیلمسازانەی کە چەند کورتە فیلمێکی هەیە، لە ناو کورتە فیلمەکانیا هەمیشە جینۆساید و ئەو نەهامەتیانەی بەسەر گەلی کورددا هاتووە هەمیشە بەشێک بووە لە کارە هونەریەکانی. مامۆستا شاخەوان زۆر سپاس بۆ ئامادەبوونت، بەخێربێی سەر سەر و سەرچاو. زۆر سپاس بۆ ئێوەش. سپاس بۆ تۆش. مامۆستا شاخەوان پێم خۆشە لەوە دەست پێ بکەم بزانم هونەرمەند بە تایبەت فیلمسازان دەرهێنەران چۆن ئەتوانن چیرۆکە مێژوویەکان ئەو چیرۆکانی کە بە تایبەت جینۆسایدن بەسەر گەلی کووردا هاتووە، ئێمە کە باسی خۆمان بکەین، چۆن ئەتوانن بیکەن بە بەشێک لە کارە هونەریەکانیان؟ سەرەتا دەستخۆشی بۆ ئێوە، سپاس بۆ ئێوە. وەڵا یەکێک لە خاڵە گرنگەکان کە بەداخەوە کە ئێمە ناتوانین ئیشی باش یا ئیشی گەورە لەسەر مەسەلەی جینۆسایدی کورد بکەین، بەداخەوە کە ئیهمالی حکوومەتە. یەعنی چونکە تۆ لە هەموو جیهانە، لە هەموو دنیایە دوو لایەنی بەرهەمهێنان هەیە. لایەنێکیان کەرتی تایبەتە کە ئیتر ئەوە کۆمپانیاکان و ستۆدیۆکان و کەناڵە تەلەڤیزۆنییەکان و ئەمانەن کە کەرتی تایبەتن کاری بەرهەمهێنان ئەکەن. هەر لەوانە بە قازانجی خۆی کارەکە ئەکا، بۆ نموونە کاری کۆمیدیا ئەکا، کاری ئەکشن ئەکا، فیلمی ئەوانە ئەکا، لایەنە هونەری و کۆمەڵایەتی و مێژوویەکان گرنگ نییە بەلایەوە، ئەوەنەی کە گرنگە بەلایەوە لەم فیلمەیا کێی تیا بێ، پارە چەنە پەیا ئەکاتەوە، چەنە قازانجەکە. لە بەرامبەر ئەمەیا کە کاری حکومەتە، کاری گشتی، بەرهەمهێنانی کەرتی گشتییە، حکومەت ئەبێ، وەزارەتی ڕۆشنبیریە یا لە وڵاتانی بەشێک لە وڵاتانی دنیا وەزارەتی کلتورە، ئەبێ پارە بۆ ئەم لایەنە تەرخان بکرێ. بۆ؟ لەبەرئەوەی کە تۆ هێزێک هەیە، ئەم هێزە سوپایە ئیش لەسەر ئەم لایەنە ئەکا، ئێ ئەگەر بەرامبەرەکەی ئەم هێزەیکی تر نەبێ، ئەم هێزە ئەمەش داگیرەکا، ئەمەش ئەخوا. کۆمەڵگا تێکەچێ، ئیتر کۆمەڵگا بینەری کاری هونەری جدی نابێ، کارە ئەو کارەساتانەی لە جینۆساید و ئەوانەی کە بەسەر کوردا هاتووە لێ بیرەچێتەوە، کارە کێشە ئەو کارانەی لەسەر کێشە کۆمەڵایەتیەکان ئەکرێ نایبینێ، لەبەرئەوەی بەرهەم ناهێنرێ، بۆ؟ لەبەرئەوەی کەرتی تایبەت ئیش لەسەر ئەوانە ناکا. لەبەرئەوەی ئێمە زۆر گرنگە کە حکومەت، وەزارەتی ڕۆشنبیری بیر لەوە بکاتەوە کە بەرامبەر بەو هێزەی کە هەیە، ئەو سوپا گەورەی کە هەیە کاری بازرگانی ئەکەن، ئەم لێرەوە کاری هونەری بکا، هەر وەکو ئەو art house ەکانی دنیا بێ کاری جدی بکەن، کار بکەن. یەکێک لەو خاڵانەی کە ئەبێ کاری لەسەر بکرێ مەسەلەی جینۆسایدە. یانی من دێڕێک زۆر زۆرم پێ ناخۆشە کە لە ناو کۆمەڵێک گەنجە چەند جارێک بەرگوێم کەوتووە لە فستیڤاڵەکانە، لە کارە هونەریەکانە یا لە دانیشتنەکانە کە ئەڵێ ئۆهۆ نەبڕایەوە ئەنفال، ئۆهۆ نەبڕایەوە هەڵەبجە، کە ئەمە بەداخەوە کە ئەبوایە ئێمە وا لەو گەنجانە بکەین ئەسڵەن ئەوان بیر لەوە بکەنەوە کە کاری هونەری لەسەر جینۆساید بکرێ. کاری هونەری تەنها فیلمسازی نییە، یانی ئەکرێ لە ڕووی شێوەکارییەوە، لە ڕووی میوزیکەوە، لە ڕووی ئەدەبەوە، لە هەموو ئەم لایەنانەوە ئێمە کار لەسەر جینۆساید بکەین. یانی بە هەر نموونەیەک بێنینەوە ئێستا وڵاتێکی وەکو ئیسرائیل ساڵانە 4 تا 5 ملیار دۆلار بودجەی داناوە لە وەزارەتی کلتوری خۆی بۆ بەرهەمهێنانی فیلم لەسەر هۆڵۆکۆست، لەسەر ئەو کارەساتانەی کە بەسەر جولەکەیا هاتووە. نایەڵێ، لەوەتەی هەیە نەیهێشتووە لەبیر بچێتەوە و پلانیشی هەیە کە نەیەڵێ قەت لەبیر بچێتەوە. فیلمەکە ساڵانە چەندین فیلمی زۆر زۆر باش، نەک هەر فیلمی ئاسایی، فیلمی زۆر باشەکە لەسەر جینۆساید. ئی ئێمە ئەمە ناکەین. من لە سێ ساڵە دوو ساڵە جارێک کورتە فیلمێکەم لەسەر ئەنفال، هاوڕێیەکم لەسەر هەڵەبجە، هاوڕێکی ترم لەسەر بارزانیەکان، ئەنفالی بارز ئێ چییە یانی سێ ساڵ کورتە فیلمێ دوو ساڵ کورتە فیلمێ لەسەر بابەتێکی ئاوا گرانی گەورەی وەکو جینۆساید بەداخەوە کە ناکرێ، کە ئەکرێ ئێمە ساڵانە چونکە فیلم باشتر ئەڕواتە دەرەوە لە کاری شانۆیی و لە کاری میوزیک و لە کاری شێوەکاری کە هیچ سنوورێکی بۆ نییە فیلم، ئەکرا ئێمە ئێستا ساڵانە چەند فیلمێکمان لەسەر مەسەلەی جینۆساید بکردایە کە بەداخەوە نیمانە، ئەویش وەکو وتم لایەنی بەرهەمهێنانە کە ئێمە پارە بۆ ئەو فیلمانە سەرف ناکرێت. بەداخەوە. بزانم مامۆستا شاخەوان. باسی ئەوەت کرد کە یانزە کورتە فیلمت هەیە. فیلمەکانت زیاتر لە بوارەکانی جەنگ و جینۆساید و ئەو نەهامەتیانن کە ئیتر هەر یەکێکمان پشکێکمان بەرکەوتووە لە هەر بابەتێک لە نەهامەتیەکان بێت بەداخەوە. بەڵام تۆ وەکو دەرهێنەرێک دەستخۆشیەوە هەمیشە لە ئیشەکانتا نوێگەریت کردووە لەو بوارەیە یانی حەزت کردووە ئەگەر بەشێکی کەمیش بێت ئەو نەهامەتیانە پیشان بەی جەنگ پیشان بەی جینۆساید پیشان بەی بزانم ڕێڕەوێکی تایبەت بە خۆت گرتووە زیاتر ئیشەکانت لەسەر ئەو ڕیتمە ئەڕوا چۆنە ئەسڵ لە گەورەی جینۆساید و نەهامەتیەکانە کە بەسەر کورددا هاتووە یاخود بابەتێکی دیکە هەیە کە خۆت حەزەکەی دائیما ئەو بابەتانە زەقکەیتەوە لەناو ئیشەکانتا؟ خۆی ڕاستەکەی من ئەو ڕێچکەی کە بۆ خۆمم داناوە ئەو پەیامەی کە خۆم هەمە لە ڕووی هونەرەوە کە ویستومە تا ئێستا بیگەیەنم و ئیشم لەسەر کردووە و ئیشەکانیشم یانی پلانی ژیانی خۆم وایە هەر لەسەر ئەو ڕێڕەوە ئەڕۆم مەسەلەی ئازارە بە مرۆڤ مرۆڤ بە مرۆڤ هیچ شتێکی تر نا یانی هەموومان مرۆڤین یانی ئەوەی کە منی ئەنفال کردووە هەر مرۆڤ بوو ئەوەی کە کیمیایی پیا کردم هەر مرۆڤ بوو ئەوەی جەنگی جیهانی یەکەمی هەڵگیرسان و ئەوەنە ملیۆن کەسی کوشت ئەوەی کە جەنگی جیهانی دووەمی هەڵگیرسان هەر مرۆڤ بوو هەر مرۆڤیش بوو جەنگەکەی وەستان من ئیشم لەسەر ئەمە کردووە یانی بە شێوەیەکی گشتی من ئیش لەسەر ئازارەکەم ئەم ڕێچکەیە ئەم ڕێڕەوەی کە بۆ خۆمم داناوە من فیلمم هەیە لەسەر هەڵەبجە، فیلمم هەیە لەسەر ئەنفال و فیلمیشم هەیە لەسەر لە ڕووی کۆمەڵایەتیەوە ئەم مرۆڤە چۆن ئازارە درێ، لە ڕووی عادەت و تەقالیدی کلتوری ناوچەیەکەوە چۆن ئازارە درێ. فیلمم هەیە لەسەر ئەوەی کە لە هەموو جیهانە تەنها دوو کەس بڕیارەدەن جەنگێکی گەورە هەڵبگیرسێ و هەمانیش بڕیارەدەن جەنگەکە هەڵوەستێ بینەوە بە برای یەکتری. ئێم هەموو ملیۆن کەسەتان بۆ یابە کوشت. ئەم هەموو مناڵەتان بۆ بێکەو دایک و باوک کرد. ئەم هەموو دایکەتان بۆ جەرگ سووتاو کرد. لە پای چی؟ لە پای حەزێکی ئینسانی. ئێمە هەمووی غەڕیزەیەکە لە ناو ئینسانا هەیە. جەنگ هەڵەگیرسێ یەکێکیان بۆ پارە هەڵیەگیرسێن یەکێکیان بۆ نەوتە یەکێکیان بۆ ئەوەیە. لەبەرئەوە بەڵێ من هەموو فیلمەکانم هەر یانزە کورتە فیلمەکەم لەسەر ئازارە. وەکو وتم مەسەلەی جەنگی تیایە، جەنگ بە شێوەیەکی گشتی نەک تەنها جەنگێک لە کوردستان، مەسەلەی ئەنفالی تیایە، مەسەلەی هەڵەبجەی تیایە، هیچ فیلمێکم نییە لەسەر مەسەلەی خۆشەویستی و کوڕ و کچوانە، ئەوە من لەگەڵ ڕێزم بۆ هەموو ئەو کەسانە، ئەوانیش خەڵکانێکن ئەو کارانە ئەو ڕێچکەیان هەڵبژاردووە کار لەسەر ئەوەکەن، دەستیان خۆش بێ هیوامە سەرکەوتوو بن، بەس من پەیامێکی ترم هەیە تا لە ژیانا بم ئەمەوێ بەم ئازارانە کە ئیشی لەسەر ئەکەم خزمەتێکی مرۆڤایەتی بکەم تەنها هەر ئەوەیە. باش بزانم ئیش کردن لەسەر ئەو بابەتە لەسەر ئەو ڕێڕەوە قورس نییە؟ بۆ نمونە ئیش کردن لەسەر جینۆساید و لەسەر ئەنفال هەم لە دۆزینەوەی چیرۆکێکی زۆر جوان هەرچەند ئێمە ئیشێکیشت هەیە و دواتر باسیەکەین کە یەک لە ملیۆن کە ئەتوانین ئێمە بە ملیۆنان چیرۆکی جوان لە ناو ئیشەکانا بدۆزینەوە بەڵام کارکردن لە ناو ئیشە مێژوویەکان و چیرۆکە مێژوویەکانە بۆ ئێمە وەکو کورد و هەم بۆ بەڕێزە دۆکو فیلم سازێک تا چەند قورسە ئەو ئاستەنگیانەی کە یەنە بەردەم ئیشە مێژوویەکان هەم لە دۆزینەوەی ئەکتەر هەم لە دۆزینەوەی لۆکەیشن هەم لە ئەو بابەتانەی کە لەو سەردەمەیا بەکارهاتووە هەم لە ڕووی جل و بەرگ و ئەکسسوارات و هەموو ئەو بابەتانە تا چەند قورسە بۆ تۆ وەکو فیلم سازێک؟ خۆی ڕاستیەکەی پەشێو خان ئێستا هەر خۆت باسی هەموو کێشەکانت کرد یەکێک لە کێشە گەورەکانی ئێستای ئێمە کە ئیش لەسەر مێژووی بکەین هیچ شتێک لەو کەرەستە مێژووییانە یا دەست ناکەوێ یا زۆر بە زەحمەت دەسەکەوێ یەعنی بۆ نموونە هەر دووریش نییە 15 ساڵ 20 ساڵ پێش ئێستەیە پاسێکی گەورە هەبوو لە سلێمانی پێمان وت منشەکان ڕیمە درێژەکان باشە ئێ نەماوە ئەو شتە ئێستا گەر تۆ بتەوێ یەک پاس بەکاربێنی نییە یعنی من لە ئیشێکە بە ناچاری دروستم کردوتەوە پاسەکە بەشێکی زۆری پارەی بودجەی فیلمەکەم یاوە بەوەی کە ئەو پاسە دروست کەمەوە تەنها بۆ یەک shot بۆ یەک گرتە دنیا پارە ما بۆیە پاسەم بۆ دروست کرێتەوە یعنی ئیڤا زیلی عەسکەری کە ناوی زیلی عەسکەریە ئەوەی کە هەموو ئەنفالی پێکراوە هەموو جینۆسایدەکانی کوردستانی پێکراوە نەماوە لە کوردستانە تەسەورەکەی. ئەبوایە ئەمانە وەکو مێژوو هەڵگیرانایە. هەڵبگیرانایە یانی من لەگەڵ ڕێزم هەموو هێزانی هێزی پێشمەرگەم کرد بۆی دەسم کەوێ لە ڕێی لە ڕێی کتابی ڕەسمی ئەو شوێنی کە وەکو کارە هونەرەکەیان بۆ من کرد. دەسم نەکەوت، لە ڕێی هاوڕێیەتی و برادەرایەتیەوە دەسم نەکەوت، لە ڕێی حیزبایەتیەوە هەر دەسم نەکەوت. یانی هەیە ئەڵێ ئەوتا لەویا 20 ساڵە لەویا لەو بەربارانەیە خەوتووە بڕۆ چاکی کەرەوە بەکاری بێنە. ئێ چوار پارەی short film ئەو ئیڤا ڕووسی پێ چاک نابێتەوە. چی لێ بکەم یانی من لەویا ڕزیوە 40 50 دانە دانراوە هەمووی ڕزیوە کە ئەکرا ئەمانە هەموو وەکو گەنجینەیەکی بۆ دروست بکرێ ئەمانە هەمووی هەڵبگیرێ هەڵبگیرێ بۆ ئەوی بۆ ڕۆژێکی ئاوا سەیارە کۆنەکانمان هەڵبگیرێ، پاس هەڵبگیرێ، ئیڤا، سەیارەی عەسکەری، ئەم شتانە بێ هەڵبگیرێ، جلوبەرگ، وەکو جەنابت وتت یەکێک لە کێشەکانی ترمان مەسەلەی دەموچاوە، مەسەلەی face ە، کە بەداخەوە مەسەلەی من هەموو مافێک ئەیەم بە هەموو ئینسانێک کە چ حەزێکی هەیە بیکا، بەس ئەو ئەکتەرەش نابێ گلەیی بکا کە بۆ فیلمێک، بۆ درامایەک، بۆ کارێکی هونەری هەڵنابژێرێ، لەبەرئەوەی ئەمەنەی جوانکاری کردووە ئەبێت چوار ئەوەنە نەشتەرگەری بۆ بکەیت و بۆی دەموچاوی بگەڕێنیتەوە بۆ 25 ساڵ پێش ئێستا. ئەمەش یەکێکە لە کێشەکانمان. یەکێکی تر لە کێشەکانمان مەسەلەی props ە، یەنی قەنەفەیەکی ساڵی حەفتاکانت بوێ هی سلێمانی نەماوە، کەنتۆرێکت بوێ نەماوە. بەداخەوە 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 کە ئێستا ماڵەکانیش وا خەریکە نامێنن. ئەو ماڵانەی ناو قەزازەکان و سابونکەران ئەوانەش وا خەریکە نامێنێ کە خەریکە هەمووی ئەڕوخێنرێ و ئەکرێ بە گەراجی سەیارە و یا ئەکرێ بە بینای بازرگانی. ئەمانە هەمووی کێشەن کە ئەکرێ ئێمە حکومەت بیر لەوە بکاتەوە، کۆمپانیاکان بیر لەوە بکەنەوە مەخزەنێکی گەورەیان هەبێ ئەم شتانەی تێ بکەن، حکومەتیش کۆمەڵێک لەو خانووانە بکڕێتەوە داینێ وەکو توراسێک وەکو کەلتور فۆلکلۆرێکی ئەو شارە بۆی بەکار بهێنرێتەوە. یەنی ئەبێ پارەیەکی زۆر بەی بۆی بتوانی دیوارێ لا دیوارێ دروست کەیتەوە هی ئەو سەردەمێ بۆت shot ێک دوو shot. یانی کێشەمان زۆر زۆرە بەڕاستی کێشەی props و ئەکتەر و ئەو شتانی کە بەکارێهێنرێ location کێشەمان نییە بۆ ئەو دەشت و سەحرایە زۆر زۆرمان هەیە بەڵام ئەو شتانی بەکارێنرێ بەڵێ ئەرەوەڵا کێشەیەکی زۆر دەگمەنمان هەیە زۆر گەورەمان هەیە. زۆر ڕاست ئینجا بزانە ئەم شتانی کە باست کرد ئەم هەموو کێشەیە یەتە بەردەم ئەو casting ەوە دوایی لە چەند دەقەیەکا ئەم ئیشە کۆئەکرێتەوە لەگەڵ ڕێزم بۆ هەنێک لە بینەران لەگەڵ ڕێزم بۆ هەنێک کە هیچ لەبارەی بابەتەکەوە نازانن یان کۆمەڵێک ڕەخنە ئەگرن لەم ئیشە کە بیر لەوە ناکاتەوە کە ئەمە لەوانەیە حتمما چاوی دەرهێنەر زۆر لە تۆ تیژترە کە ئەم ئیشەی داناوە پێشتر بیری لەو کێشەیە کردوێتەوە ئەیکا بە ڕەخنەیەک بە ڕەخنەیەکیش کە زۆر زۆر ڕوخێنەرە هەنێک کات وات لێکا بە بە گرێیەک لە نێو دڵتا. ئنجا لەبەرئەوە بینەرانی ئازیز یان هەر کەسێک حەزی لە لەو ئیشەیە با با بێت تاقی بکاتەوە چونکە من هەندێک کات بە بۆنەی ئیشی هاوسەرەکەمەوە بینیمەوە ئەو ئیشانە ئەزانم کە چەندە قورسی تیایە بە هەفتە هەنێک کات هەیە بە هەفتە ئەو کەسانە نابینیتەوە یان پێنجی بەیانی ئەڕۆن پێنجی ئێوارەیەنەوە بە گەرما بە سەرما یعنی بەڕاستی قورسێکی زۆر زۆری تیایە زۆر زۆر دا من لەبەرئەوە. کاک شاخوان هیوادارم هەنێ شدێ ساردتان نەکاتەوە و ئەو لەسەر ئەو ڕێچکەی کە خۆت باست کرد هەمیشە بەردەوام بیت چونکە ئێمە پێویستمان بەو ئیشانەیە بەڕاستی ئینجا پێم خۆشە باسی تازەترین کاری هونەری بەڕێزتان بکەم کە کورتە فلیمەکە بە ناوی یەک لە ملیۆن کە کورتە فیلمێکی زۆر جوانە من بینیم ئەو ڕۆژە لە دەزگای ڕوانە ڕوانگە پەخش کرا ئیشێکی زۆر جوان بوو کە هەڵە نەبم سپۆنسەری ئیشەکەیان بۆ کردووی ئیشێکی زۆر جوان بوو یەک لە ملیۆن بزانم بۆ یەک لە ملیۆن ئەم ئەم ناوە چۆن بیرۆکەی ئەم ناوە چۆن بوو هەڵبژارد؟ ڕاستەکەی کورتە فیلمی یەک لە ملیۆن لەسەر کارەساتی گەورەی ئەنفالە کە بەسەر کوردا هاتووە کە هەڵبژاردنی ئەو ناوە تەنها لە لەو لەو ئایدیاوە هاتووە، لەو بیرۆکەوە هاتووە کە من حەز دەکەم ناوی بنێم یەک لە ملیۆن ملیۆن، یانی ئەمەنەمان چیرۆک هەیە لە ناو کارەساتی ئەنفالا کە ئەگەر تۆ حسابی کەی 182 هەزار مرۆڤ هەر ئەگەر هەرێکەی دە خەونی هەبووبێ یا تەمەنی 20 ساڵ بووبێ هەموو ئەوە بە معەدەلی وەرگری تەمەنیان 20 ساڵ بوو لەو 20 ساڵەیا چەند چیرۆک لە ژیانیا هەیە کۆی کەرە بزانە چەند ملیۆن چیرۆکەکە. من ناوەکەیم لێوە هاتووە لەناو ئەم ملیۆنان چیرۆکە تەنها ئەمە یەک چیرۆکی بچووکە هەڵم بژاردووە ناوەکەی بۆ کاریگەریەکە لەسەر گەورەیی جینۆساید یانی بۆ ئەوەی کەسێکی ئەوروپی کەسێکی غەیرە کورد یا هەر کوردی خۆشمان بەڕاستی کە ئەو فیلمە بینێکەم شت لە ناوەکەی بزانێت کە ئەم شتەی ئێمە باسیەکەین شتێکی سادە نییە، شتێکی ئاسان نییە، ملیۆنان چیرۆکی ئاوامان هەیە کە خاوەنەکانیان بەداخەوە زینە بەچاڵ کراون و کوژراون و کارەساتی جینۆسایدیان بەسەرا هاتووە. تەنها ناوەکە یانی هەڵبژاردنی ناوەکە لە ناوەڕۆکی فیلمەکە بۆ گەورەی کارەساتەکە دانراوە. تا چەند گرنگە ناو هەڵبژاردنی ناو یاخود قورسی قورسی هەڵبژاردنی ناوی کورتە فیلم و فیلم تا چەند قورسە؟ یەکێکە لە کارە قورسەکان بەڕای من یعنی فلم دروستکردن خۆتەزانی کارێکی زۆر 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 قورسە وەکو جەنابت وتت خەڵکانێک کە فیلمەکە بین من مافیان ئێمە ینی گوناحی ئەو چییە تۆ شەو ڕۆژ هیلاک بووی مەیکە ئەوی شەمەکە ئەو دانیشتۆ لە ماڵەوە یا لە مۆبایلەکە یا لە لاپتۆپەکە یا لە تەلەڤیزیۆنەکەی دانیشتۆ سەیرەکە بۆ تێ نیکە گەر حەزلی نییە ئەگەر هیلاکەبی مەیکە ئەوە مافی خۆیەتی هەرچیین بێ بەڵام قورسترین ئیشە بەڕای من یانی لە دنیایا تەنانەت لە کانە خەڵوزەکانیش قورسترە فلم دروستکردن یانی کار کرێکارەکانی کانە خەڵوزەکان ژیانیان خۆشترە لەوەی لەوەی کە فلم دروست بکەیت و پرۆسەکە خۆی چەنە قورسە بەڕای من یەکێک لە قورسایەکان دۆزینەوەی ناوە بۆ کورتە فیلمەکەت یا بۆ فیلمەکەت یا بۆ کارە هونەرەکە بە شێوەیەکی گشتی با بڵێین لای من ئەڵبەتە لای خەڵکی تر نازانم چونکە من بەڕاستی ئەو پرسیارم لە کەس نەکردووە بزانم چۆن ناوی ئەو فیلمەی هەڵبژاردووە یا ناوی ناوە چی بەڵام بەپێی ئەوەی هاوڕێتیم لەگەڵ زۆرینەی لەگەڵ ئینەکانە هەیە فیلم سازەکانە هەیە پێم وتوون با قسەمان کردووە ئەو مناقەشەمان کردووە بەشێکی زۆری ئەوانیش بە هەمان شێوە کێشێکی گەوریان هەیە لە هەڵبژاردنی ناوەکانە دیسانەوە هەموویان ئەگەڕێنەوە بۆ ناوەڕۆکی فیلمەکە کە ئەمە لایەنە زانستیەکەیەتی بۆ هەڵبژاردنی ناو بۆ فیلم بەڕاستی. زۆر باشە بزانم فۆرمێکی تازە بوو ئەم کارەی جەنابت من کە بینیم مەسەلەن چاوەڕێ بووم هەر ئەکتەرێک دەربکەوێ چاوەڕێ بووم بزانم خاتوونێک پیاوێک دەربکەوێ بزانم مەبەستەکە چییە بەڵام وردە وردەتر لە ناخم کردووە دڵتە هەر دەرنەکەوت. هەر دەرنەکەوت وردە وردە لە کۆتایی فیلمە کورتە فیلمەکە نزیک بووینەوە ئینجا تێگەیشتین کە ئەمە پەیامەکە پیشاندانی ئەکتەرێک نییە پیشاندانی پەیامێکی دیکەی گەورەتری لە پشتەوەیە ئەمە فۆرمێکی زۆر تازە بوو ئەوەندەی من بینیبێتم لە هەڵبژاردنی ئەم ئەم بابەتە چۆن بوو ئەم بیرۆکەیە بەم شێوازە و بەم فۆرمە جیاوازە ئەم ئیشەت کرد قورس نەبوو یانی مەسەن پیشاندانی دولەڕوت پێڵاو و مەسەلەن قاچ لەناو ئیشێکی کوردیا مەسەلەن بە بینەر. بە دڵنیاییەوە هەموو کارێکی هونەری خۆی وتمان قورسە ئەگەر بتوێ نوێکاریەکیشی تیا بکەی تازەگەریەکیش تیا بکەی دووجار قورسە بێتەوە. قورسە بێتەوە یەکەمیشیان لە ڕێی هونەریەکە و بەرهەمهێنانەکەیەوە، دووەمیان لە ڕێی ئەوەی کە چۆن ئەیگەیەنیت، بەم تازەگەریە ئەم پەیامە چۆن ئەگەیەنی. ئەڵبەتە من کە ئایدیاکەم بۆ هات کە بیرۆکەکە کە ئیشێکی وا بکەم. یەکسەر بیرم لەوە کردەوە چۆن بە جیهان بڵێم هەموو ئەمانەی کە ئەم ڕووداوەیان بەسەر هاتووە هەموویان مرۆڤن وەکو تۆ. یەنی گەنجێکی ئەوروپی، کەسێکی ئەمریکی، عەرەبێک، فارسێک ئەو فیلمە بینێت چۆن وای لێ بکەم کە ئەوە ئەوە. یاوە کە مناڵی ئەوە، یاوە خوشکی ئەوە، دایکی ئەوە کە ئەنفال کراوە، جینۆساید کراوە. بەڵێ. ئەگەر ئێمە بیر لەوە بکەینەوە کۆمەڵێک دەموچاو و ئەوانە بەکار بێنین، ئەڵبەتە ئەمە بەشێک لەو ئاید لەو بیرۆکەیە کەمەکاتەوە، لەو خەیاڵە کەمەکاتەوە کە ئەو خۆی بشوبهێنێ بەو کەسە. بەڵام کە دەموچاو دەرنەکەوت بۆ لەبەرئەوەی کەسێکی سور و سپی acting ئەکا لەناو فیلمەکە بەس تۆ خۆو کەسێکی ڕەش تاڵ ئەوەی قەت خۆت ناشوبهێنی بەوە یانی کاریگەریەکەی نیە من بۆیە هیچ دەموچاوێک لەناو میشایە دەرنەکەوت بۆی هەموو کەسێک بتوانێ خۆی بشوبهێنێ بەوە خۆی بشوبهێنێ بەو مرۆڤانەی کە جینۆساید دەکرێن بتوانێ خۆی بخاتە شوێنی ئەو بەم خەیاڵە و پەیامێکی تر لەناو ئیشەکەیا ڕێڕەوی ژیانە یانی تەنها قاچە کە ئەڕوا هەموو ڕۆشنێکی ڕێڕەوی ژیانە یانی هەنگاو بە هەنگاو ڕێڕەوی ژیانە ڕوا کاتە ڕوا و لەگەڵ پیشاندانی خولانەوەی تایەی هەموو ئەو زیل و پاس و ئامێرانی کە ئەنفال و جینۆسایدی پێکراوە ئەمیش هەر ڕێڕەوی ژیان و خولانەوەی با بڵێین کەونەکە کات ئەڕوا. من پێم خۆش بوو هیچ دەموچاوێک دەرنەکە ئەوەش یەکێک بوو لە کێشەکانم کە لەگەڵ هاوڕێکانمە کە داوای ئەکتەرمە کردم و ئەوەنە ئەکتەرمەوێت ئەو کۆمپانیا هاوڕیانی کە casting یان بۆ ئیشەکەمە کرد ئەنو دەموچاوەکە چۆن کاکە دەموچاوم ناوێت ئەنو یانی چۆن تۆ ئەکتەر تێ دەموچاوم ئەمو کاکە من دەموچاوم ناوێت قاچی مەزبوط بێ ڕۆشنەکەی ئاوا بێ با بێ پرۆڤە بکەین هەموو ئەکتەرەکان هاتن کە پرۆڤەمانە کرد هەموو قاچ و ئیتر تەمسیلیان ئەکرد و acting یان ئەکرد و من کاکە ئەو شتانەی تیا نییە واز لەوە بێنە من بەس قاچ دەمەوێ قاچ ئاوا لێ بکە قاچ ئاوا بڕۆ بە قاچ ئاوا بکە ئەم لێ قاچ وا لێ کە لێ ئەی هەموویان حەپەساون یان تا ئێستا شتی وامان نەکردووە ئێ وتم کاکە گیان ئەمە بزانە کردە بۆ ئیشێکی تر لەوانەیە پێویستی پێی بێ ئەمە ئەمەش هەر acting ە ئەمەش هەر فیلمە ئەمەش هەر هونەرە بەڵام ئیشێکی تازەیە ئیشێکی جیاوازە هەموو ئیشێکیش قورسی خۆی هەیە بەڵێ. بەتەئکید بزانە ئەکتەرەکان چۆن بوو بەلایانەوە کە تۆ بڕیارت دا ئەو چەند ئەکتەرە هەڵبژێریت چەند تەمەنێکی جیاوازی تایە و لە خانمان و لە پیاوان کە پێت وتن ئیتر دەسەکەین بە ئیش بەڵام ترەمە دوا بڕیار و دەموچاو دەرناکەوێ هەستێکی چۆنیانە بوو لە کۆتایی کە فیلمەکەشیان بینی چاوەڕێی ئەوەیانە کرد کە مەسەلەن ئەو پرۆڤەی کە کردویانە ئەو شتە جوانەی لێ دەربچێ؟ ئەڵبەتە وەڵا هەندێک لە ئەکتەروانە هاتبوون سەرەتا کە پێم وتن شتێکی وایە پەشیمان بوونەوە. ڕاستەکەی من خۆشم پێم وتن. وتم کاکە ئێوە کۆمەڵی ئەکتەری باشن، کۆمەڵی ئەکتەری گەورەن ئەوانە ئیشەکە ئاوایە ئەیکەن وتیان ئاخر هیچ هیچ وتم نا کاکە هەر تیای نییە هەموو frame ەکان لە ناو کەمەر بۆ خوارەوەیە ئاخر چۆن کاکە واز لەوە بینە ئێستا ئیشەکە ئەکەن ڕاستەکەی پەشیمان بوونەوە من ڕێزم بۆیان هەیە یانی مافی خۆیەتی و ئەیەوێ face ی دەرکەوێ و acting بکا یانی وایە بە تەئکید. تاوان کۆی ئەو فیلمە تەنها یەک ئەکتەری تیایە کە پێشتر ئیشی کردووە ئەویش هاوڕێکی خۆمانە ڕازی بوو کە وابێ ئەوانی تر هەمووی ئەماتۆرن یانی هەمووی خەڵکی ئاسایین پرۆڤەمان کرد و بەکارمان هێناون. ئیشەکەی بەس زۆر جوان بوو دەستتان خۆش بێ مامۆستا شاخەوان بزانم هیوادارم هەموو کەس ئاوا بەدڵی بێ. وەڵا من بەدڵم بوو من خۆم یەکێکم لەوانەی کە زۆرم حەز لە فیلم و کورتە فیلم و یانی ئەو حەزەکەم هەموو ڕۆژێ سەیری فیلمێک بکەم یانی یەکێکم لەو لەو کەسانە وەڵای کاتم نییە لەبەر تر دەوام و مناڵ و ماڵ و ئەوانە بەس ینی حەزەکەم یەکێکە لەو مەسەن میوزیک و فلم لای من دووشتن زۆر جوانن لە ژیان ینی چێژیان لێ ئەبینم لەبەرەوە من هەر ئیشێکیش بکرێ من حەزم لێ دایمە ڕەخنە لە هەموو ئیشێ ئەگیرێ بەڵام مەرجیش نییە لە هەموو ئیشێکیش بگیرێت بەڵام دووبارە دەستت خۆش بە کارێکی زۆر جوان بوو بزانم مامۆستا شاخوان ئەم ئیشەی تۆ حیوارێک کەم بوو بە حکمی چیرۆکی فیلمەکە و بە حوکمی ئەو فۆرمەی ئا بە وێنە زیاتر قسەی کرد بە ئیشەکانی هەر نەمەویست ئەو بەڵام بینەری ئێمە هەمیشە گلەیی مەسەلەن لە حیوار لە نەسی ئیشەکە لە سیناریۆ مەسەلەن لە دەقی فیلمەکە بۆ نمونە ئێمە فیلمی بینیمانە لەم چەند ساڵی پێشوە چەند فیلمێکی سینەمایی پەخشکران کە بینەرێکی زۆر زۆریشی هەبوو گەر باسی بینەر بکەی و باسی view بکەی لەوەیانە قیاسی لایەنە هونەرەکە نییە بەڵێ بەڵێ بینەرێکی باشی هەبوو بەڵام ئەوانەی کە مەسەلەن. کەمێک لە مەسەن بواری سینەما و لە بواری دەرهێنان و ئەو ئیشانە ئەزانن هەمیشە گلەییان لەوە هەبوو مەسەن ئێمە دەقێکی باشمان نیە دەقی کوردیمان نیە مەسەن حیواری کوردیمان نیە شتێکمان نیە کە دوایی لە لای بینەر و بیسەر بمێنێتەوە ئەم گلەییە هەر لە لای ئێمە وەکو بینەرە یاخود ئەم گلەییە لە لای فیلمسازانیش هەیە یاخود بۆ بە ڕەخنە لە لای ئێوەش یاخود بۆ بە کێشە لە لای ئێوەش بۆ هەڵبژاردنی ئیشێک؟ ڕاستیەکەی لای ئێمەش کێشەیە، ئەڵبەتە ئەم کێشەیە لای ئێمەوە گواستراوەتەوە بۆ خەڵکی تر. یانی خۆمان هەست بەو کەم و کوڕیە ئەکەین، خۆمان هەست بەو نوقسانیە ئەکەین کە لەناو ئیشەکانا هەیە کە ئەشکرێ نەبێ، بەتایبەت بۆ فیلمی درێژ کە ئەو فیلمانەی کە جەنابت ئەیڵێی کە بەداخەوە هەندێکیان copy paste ی وڵاتە دراوسێکانمانن و ینی بینیومانە و فیلمانەمان بە زمانی تر بینیوە ئێستا یەت copy paste ێکا و بە کوردیەکە. ئەمە کە بەداخەوە نەئەکرا وابێ بەڵام ئیتر ناشتوانی ڕێگری لێ بکەی کە لەبەرئەوەی وتم دیسانەوە لەمەشا لایەنی حکومەت نەیتوانیوە ینی سانسۆرێک دابنێ بۆی کە چ فیلمێک نمایش ئەکرێ کە فیلم نمایش کراوە بەڕاستی لەم چەند ساڵەیە کە بینەرێکیشی هەبووە وەکو جەنابت ئەڵێی بەڵام لایەنێکی زۆر خراپی کۆمەڵایەتی دروست کردووە لەناو کۆمەڵگای کوردیە و زەرەرێکی زۆر گەورەی لە لایەنە کۆمەڵایەتەکەمان یاوە کە ئەمە ئەگەر حکومەت و سانسۆر هەبێ کە ناکرێ بێڵن ئەو فیلمانە نمایش بکرێ بەڕاستی. بەڵێ. ئەمە لایەنێکی. ئەو لایەنەی کە جەنابت پرسیارەکەت کرد بۆ وتم ئەکرێ وا نەبێ من بودجەیەکم بۆ سەرف کراوە بۆ فیلمێک بۆ نمونە 20 دەفتەر دۆلارم بۆ سەرف کراوە بۆ دروستکردنی فیلمێک لە دنیاە شتێک هەیە پێوترێت دکتۆری سیناریۆ چۆن من هەڵامەتەگرم ئەچم بۆ لای دکتۆرێک قوڕگ و لوت و گوێ، یەکێک گورچیلەی ئێشێ ئەچێ بۆ لای دکتۆری گوێ، یەکێک دڵی ئێشێ ئەچێ بۆ لای دکتۆری دڵ، لە دنیاشا دکتۆری سیناریۆ هەیە. جەنابتی لە وڵاتێکا دانیشتووی ئیختساسەکە و بەس ئەوەیە. ئێمە هەمانە؟ سیناریۆ چاک. ئێمە نیمانە. ئێمە نیمانە، بەڵام لەم بوجەیە ئەتوانم بڕێک پارە بەم بە دکتۆرێکی سیناریۆی ئێرانی، کاک ئەوە ئێرانە. ئێمە وا مەعجیبی فیلمی ئێرانی و درامای ئێرانی نین؟ ئەیەم بەوە ئەڵێم کاکە ئەم سیناریۆم بۆ چاکە ئا ئەمە بڕێ پارە دیالۆگەکانم بۆ دەستکاری بکە ئەیەم بە دکتۆرێکی تری لە ئەڵبانیا ئەڵێم ئا ئەم سیناریۆم بۆ چاکە ئەوەم بۆ بکە ئەیەم بە دانێکی تر لە ئەمریکا ئەیەم بە دانێک لە تورکیا ئەیەم یعنی لەو وڵاتانە هەن نایەم بە تورکیا بەس ئەیەم بە ئێران ئەیەم بە ئەڵمانیا ئەیەم بە وڵاتێک ئەیەم بە هەر کەسێکە بزانم چۆن من بە پێی CV ئەگەر بمەوێ ئەکتەرێک هەڵبژێرم یا گەر بمەوێ کامێرەمانێک یا مۆنتێرێک یان کەسێک هەڵبژێرم بۆ ناو ئیشەکەم سەیری background ی ئەکەم وەنیە سەیری فیلمەکانی پێشووی ئەکەم نواندنەکانی پێشووی ئەکەم چیرۆکە ئێ ئەم کەسەش سەیرەکەم ئەگەڕێم بزانم کێ لەگەڵ فۆڕمی منە لەگەڵ mood ی منە ئەگونجێ بۆی ئەنێرم ئەم کاکە ئەمە بڕێ پارە ئەمە سیناریۆکەم تکایە بۆم چاکە ئێ بۆت ئەکا بە سیناریۆکی زۆر زۆر باش بەڵام ئێمە بیر لەمە ناکەینەوە بەداخەوە کۆمەڵ بڕێک پارەی باش سەرفەکرێ بۆ فیلمەکە بەڵام ئەو لایەنە ئیهمال ئەکرێ گرنگی بە شتی تر ئەدرێ شتەکەی تری لە ڕووی مارکێتین و باز کە ئەمەش مافی خۆیەتی بەڵام لایەنی ئەوەش بە مافی ئەوەش هەیە ئەو مافەش بە بە سیناریۆکە کە بە بڕێک پارە بتوانانی سیناریۆکی باش بنووسی بەڵێ ئێمە کێشەکی گەورەی سیناریۆمان هەیە بۆ لە بەرەی سیناریۆ نووسین ئێمە خۆمان خۆمان فێر کردووە نە خوێندوومانە نە هیچ ئەکادیمیایەک هەبووە خۆ ئەمەی کە ئیزانین خۆمان فێر کردووە کەسی تر فێری نەکردووین یانی ئێمە سەردەمانێک کە ئیشمان کە ئەنتەرنێت نەبوو هەر ئەنتەرنێت نەبوو کە ئێستا ئەم گەنجانە ئەنتەرنێت لەبەر دەستیانە ئاوا ئەگەڕێن search ئەکەن بۆ هەموو شتێ و ئێستا AI یە کە سیناریۆکەشە بۆ نووسێ و هەموو شتێکە بۆ ئامادە کراوە. ئێمە ئەو سەردەمەی دەستمان پێکرد ئەنتەرنێت نەبوو لە کوردستانە زۆر ڕاستە. مۆبایلیش هەر نەبوو. بزانم کاک شاخەوان هیچ کات بووە خۆت ئەکتەر دروست کەی بۆ نمونە لە لەو یانزە کورتە فیلمەی کە بەڕێزت کاری دەرهێنانت بۆ کردووە یەکێکیان لەو ئەکتەرانە بۆ نمونە یەکەم ئیشیان بێ لە لای تۆ خۆت مەسەلەن ئەو ئەکتەرە دروست کردبێ؟ بەڵێ بە تاکید لە تقریبا سێ تا چوار کورتە فیلمی خۆما بەڵێ یەکەم جاری بووە ئەسڵەن سەر set ی هەر نەبینیوە یانی ئەو ئیشانەی هەر نەکردووە شانۆشی نەکردبوو بەڵام face و دەموچاوەکەیم بەدڵ بووە قسەم لەگەڵا کردووە هاتۆتە ناو ئیشەکەوە و ماوەیەکی زۆر بەڵام ماندوو بووم لەگەڵیا پرۆڤەم لەگەڵا کردووە تا ئەو کاتی گونجاوە و ئەنجا کاری بنەگرتمان کردووە. باش بزانم ئێستا بەردەوامە لە ئیشکردن. زۆر باش ئەوە جێگەی دەستخۆشیە کە بتوانی تۆ ئەکتەرێکی باش دروست بکەی بزانم هیچ کات بۆ لە ئیشێکدا مەسەرەن ئەکتەر ڕەفز کەیت؟ زۆر. لەسەر چ بنەمایە مەسەلەن ئەکتەرەکان ڕەفز ئەکەیت؟ ئەکتەر خۆی لە پێشا هەڵبژاردنی ئەکتەر یەکەم حاڵەتی وەکو وتمان دەموچاوەکەیەتی باشە ئایا ئەم دەموچاوە لەگەڵ ئەو کاراکتەری تۆیا ئەگونجێ کە نووسیوتە یان نا باشە کە ئەگەر دەموچاوەکەی گونجا دووەم جار لە کاتێکی یەکتر بینین و پرۆڤەکردنەکە و تێستێکە لە ڕووی نواندنەوە بڕیارەکەی لەسەرەی یانی بە مەجبوری من ئەکتەرم هەڵبژاردووە face ەکەی ئەوە نەبووە کە من ویستمە بەڵام acting ی جوانە بە مەجبوری هەڵم بژاردووە face ەکەم دۆزیوەتەوە بەڵام acting ی ناشرین بووە نەیتوانیوە پەیامەکە باشی بگەیەنێ لە face ەکە خۆش بووم وتمە قەی ناکە face ەکە ئەو فۆڕمە نییە کە من ویستومە بەڵام بە acting ی جوان بێ. بەڵێ بە تاکید و ئەوەش ئاساییە لە هەموو دنیا یانی زۆر دڵنیام لەوەی کە هاوڕێ ئەکتەرەکان و هەموو ئەو ئەکتەرانی تر کە کارەکەن لە کوردستانە لەوە تێگەن کە هەڵبژاردنی ئەکتەر و ڕەفز کردنەوەی ئەکتەر یانی میزاج نییە برادەرایەتی و هاوڕێیەتی و ئەم شتانە نییە تەنها بۆ خزمەتکردنی لایەنە هونەری ناو فیلمەکەیە. زۆر ڕاستە. دوا پرسیارم مامۆستا شاخەوان بزانم نێوان نێوان لەگەڵ فیستیڤاڵەکانا چۆنە فیستیڤاڵە ناوخۆییەکان کە بە خۆشحاڵیەوە چەند ساڵێک لە شاری سلێمانی چەند فیستیڤاڵێک کراوە لە شاری دهۆک ئەکرێ لە هەولێر ئەکرێ بزانم تا چەند ئەم فیستیڤاڵانە گرنگە لە ئێستایا بۆ ئێمە وە فیستیڤاڵەکانی زۆرێک لە فیلمسازان فیلمەکانیان بۆ دەرەوەی وڵات ئەنێرن و بە خۆشحاڵیەوە زۆر کات کە بنە خاوەنی چەند خەڵاتێکیش کە ئەوە جێگەی ڕێز و خۆشەویستی و ڕێز و تەقدیرە بۆ ئەو هونەرمەندانی کە بەشدارن تیایا بزانم تا چەند گرنگە ئەم فیستیڤاڵانە هەم فیستیڤاڵە ناوخۆیەکان و هەم فیستیڤاڵەکانی دەرەوە تا چەند گرنگە کە بەشدار بن تیایا؟ ڕاستیەکەی من لەگەڵ فستیڤاڵا بینم زۆر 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 باش کەم فستیڤاڵەیە نەچم زۆر زۆر کەم هەیە نەچم یانی ئەگەر فستیڤاڵێکم لە دەست دەرچێ یا ڕۆژێک نەچمە فستیڤاڵێکەوە یانی ئەبێ بە خەفەتێکی گەورە لە دڵما بۆ لەبەرەی دڵنیام کۆمەڵی فیلمی تیایە لەوانەیە ئەو ڕۆژە هەشت فیلم نمایش ئەکرێ دانەیەکی جوانی زۆر باشی تیابێ کە من لە دەستم دەرچوو نەمبینیوە یانی ئەمە یەکێکە لە حاڵەتەکان کە فستیڤاڵ باشەکەی ئەوەیە تۆ ئەچی ڕۆژانە دوانزە دە فیلم نمایش ئەکرێ ئەچی بینی فیلمە بینی یانی بە بەلاش هۆڵێکی گەورەی خۆش، quality ێکی زۆر زۆر باش، marketing ێکی باش، لەگەڵ کۆمەڵێ هاوڕێی باشی خۆتا و بوارەکەی خۆتا دانیشتوی سەیری فیلمەکەی، لەمە باشتر چی هەیە؟ ئەخر بە جدی یانی لەمە باشتر نییە. ئەمە خاڵی یەکەمی فستیڤاڵ باشەکەی فستیڤاڵە. دووەم من زۆر دایمە و ئەو گەنجانەی کە بەیەکەوە کارەکەین کە فیلم دروستەکەن زۆر زۆر هانیان ئەیەم بینێرن بۆ فستیڤاڵەکانی ناوخۆی خۆمان و بێجگە لەوەی دەرەوە باسی ناکەم ناوخۆی خۆمان. بۆ نمونە لە چەند هاوڕێیەک ئەڵێن ئەوە بۆ بۆ بینێرین بەخوا فستیڤاڵ ئەڵێم کاکە تۆ فیلمت نەکردووە ئەڵێ با ئەڵێم ئەتەوێ خەڵک بیبینێ ئێ فستیڤاڵ ئۆتۆماتیکیەن 3-4 هەزار کەسێ بۆ کۆکاتەوە ڕیکلامت بۆ کا بەرنامەت بۆ کا پۆستەرت بۆ هەڵواسێ هۆڵی بۆ گرتووی screen ێکی باشی quality بەرزی بۆ گرتووی چاو قاوەشی داناوە ئێ تۆ بۆ فیلمەکەو نانێری لەوێ خەڵک بیبینێ تۆ بۆ چیتە فیلمە کردووە؟ ی ئۆتۆماتیکییەن ئەبێتە شوێنی پیشاندانی توانا تازەکان و توانا کۆنەکانیش. جگە لەوەی کە من و ئیتر هاوڕێ فیلمسازەکان لەوێ یەکترێ بینین، گفتوگۆکەی، دانیشتنێکی خۆش، پەیوەندییەکە تازە ئەبێتەوە، لەگەڵ ئەو میوانانەی کە لە دەرەوەی ئەو ئەم شارە چ ئێرە بێ چ هەولێر بێ چ دهۆک بێ لەوێ غەیری ئەوەی کە ئەوان هاتوون لەوێ یەکتری ئەبینین، نا یەکتری ئەناسی، پەیوەندی دروست ئەکەی بۆ فستیڤاڵەکانی تر. من باوەڕ ناکەم فستیڤاڵ هەبێ وابزانم دهۆکم یەک جار لە دەست دەرچووە تەوان دهۆک لە فستیڤاڵی سفرەوە یەکەم ژمارەیان نەبوو یەکیان نەبوو سفریان نەبوو دهۆک بەرلین بوو خۆم سێ جار لەو فستیڤاڵ شار بەشدار بووم دوو جاریش خەڵاتم بردووە لە ناو فستیڤاڵی دهۆکە ئەگینا هەموو فستیڤاڵەکانی دهۆک هەمووی لەوێ بووم زۆرینەی فستیڤاڵەکانی هەولێر لەوێ بووم هەموو فستیڤاڵەکانی سلێمانی بە ڕۆژانە بە کاملی لەوێم. لیژنەی دادوەریش بووی بۆ بزانم لەوەی سلێمانی؟ لە سلێمانی فستیڤاڵی سلێمانی لیژنەی داوەری بووم، لە فستیڤاڵەکەی کۆمپانیای مەستی فیلم لیژنەی selection بووم، هەڵبژاردن بووم، لە فستیڤاڵی زانکۆی سلێمانی بۆ بۆ کۆلێژی فیلمسازی لەوێش دیسانەوە هەر لیژنەی داوەری بووم لەوێ. بۆ فستیڤاڵەکانی دەریشەوە یانی ئەوەی توانیبێتم ئەوەنەی کە فیلمەکەم وەرگیرابێ و ئەوانە زۆر وڵاتی تر چووم، زۆر وڵات بەشداری فستیڤاڵەکانی دەرەوەم کردووە. فستیڤاڵ من بە خاڵێکی زۆر گرنگی ئەزانم بۆ زۆر لایەن لەو لایەنانەی کە ڕووم کردەوە. دەست خۆش مامۆستا شاخەوان من ئەمڕۆ حەزم کرد زیاتر لەسەر یەک لە ملیۆن قسە بکەین ئەگینا. زۆر کاری جوانترت هەیە، کارەکانی دیکەشت هاوشێوەی یەک لە ملیۆن ئیشی جوانن، بەڵام پێم خۆش بوو زیاتر ئەم پرۆگرامە بۆ ئەو کورتە فیلمە دابنێین. هیوای بەردەوامی و دەستخۆشیت لێ ئەکەم مامۆستا شاخەوان، هیوادارم کە ئەگەر کاری دیکەشت هەبێ لە داهاتووە هەمیشە میوانێکی ئازیز و بەڕێزی ئێمە بیت بە خۆشحاڵیەوە. زۆر زۆر سپاس، من دەستخۆشی لێوە ئەکەم. من ویستم یەک شت بڵێم لەسەر ئەوەی کە من فیلمم هەیە دیالۆکی تیا نییە و یەک ئەکتەرە و لە یەک ژوورە تقریبا تا ئێستا نزیکەی 12 خەڵاتیشی هەیە و فیلم short فیلمە و کورتە فیلمە یەک ئەکتەرە کچێکە لە ژوورێکە و بەبێ دیالۆگ بەبێ هیچ شتێک هەر ژوورەکەش ئەوە نییە دوو مەتر بە. مامۆستا شاخەوان زۆرێک لە فۆرمەکانی فیلمسازی تاقی کردوێتەوە یانی زۆرینەیان زۆرینەیان بەڵێ. فیلمی ترم هەیە ئەوە یەک لە ملیۆن تەنها بەس قاچە ینی کۆمەڵێک لە ئەزمونونەکانم کردووە بۆ گەیاندنی ئەو پەیامەی کە ئەمەوێ بە هەموو ڕێگاکان بۆ لەبەرەوەی ئەم خەڵکە حەزی لەو mood ی ئیشکردنەی ئەو فۆرمی ئیشکردنەی با بەو ڕێگەیە پەیامەکەی پێ بگە یەکێکی تر حەزی لەوەی با بەو ڕێگەیە پەیامەکەی پێ بگە یەکێکی تر حەزی لەوەی با بەو ڕێ میمەیە ئەو پەیامەی پێ بگا ئیتر بەسە ئینسان ئازاردانی ئینسان لە ڕێی ئینسانێکی ترەوە ئیتر بە هەر ڕێگەیەک بێ یانی تەنها گەر بە قسەیەکی ناخۆش بێ من تۆ ئازار بەم با بەس بێ ئەم قسەیە تەنها با خۆشەویستی بگۆڕین. بیرکردنەوەیەکی زۆر باشە کە لە ئێستا بەداخەوە زۆرێکمان ئەناڵێنین بەدەست ئەوەی کە تەنانەت ئێستاش جەنگە. بەڵێ بەڵێ بەداخەوە بەداخەوە زۆر ڕاستە مامۆستا شاخەوان دووبارە بەخێر بێی زۆر سوپاس بۆ ئامادەبوونت. زۆر زۆر سوپاس بۆ ئێوە هیوادارم هەمیشە هەر بەردەوام بن. مەمنونم زۆر سوپاس. دووبارە زۆر سوپاس بۆ مامۆستا شاخوان عەبدوڵا کە بەڕێزیان فیلم سازن ئەمڕۆ لای ئێمە میوان بوو قسەو باسمان کرد لەسەر ڕەنگدانەوەی چیرۆکە مێژوویەکان لە کارە هونەریەکان و زۆر قسەی دیکەشمان کرد لە نێو پرۆگرامەکە هیوادارم بینەری بن تا پرۆگرامێکی تر هەر شاد بن خواتان لەگەڵ بێت.